ئەلۆ مەعسومە گیان چۆنی بەقوربان. سومەیە باشی گیانەکەم چیەوە بۆ دەگریەی؟ دیسان لەگەڵ کاروان بەشەڕاتم. شتێکت پێ بڵێم هەر هەمووی خەتای خۆتە هەر هەمووی. ئەرێ هەر کەس وا هەڵدەستێ دەڵێ خەتای تۆیە ئەرێ من چی بکەم ها چی بکەم چی لێ بکەم وەختێک لە قسەم تێ ناگا. دەزانی مەوزوع چیە بابە لێی جیابەوە سەت جارم پێ وتی لێی جیابەوە وەڵڵاهی لەوەتی ئەمن لە ئەکرم جیا بوومەتەوە ئیسڕاحەتم کردیە بابە پیاوە گەر پیاوانە نەبوو بۆ نابێ لەگەڵی بژی. یانی مەعسومە لەوەتەی تۆ جیا بویتەتەوە مورتاحی؟ زۆر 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 مورتاحم جا ئەگەر ئەتوش بەقسە مەکەی لێی جیابەوە ئەگەر نا دەبێ هەتا هەتایە ئەو ژیانە ناخۆشە ببەیە سەر. دەزانم بەخوا کەس بەزۆر ئاقڵ نابێ ئەوە بەزۆر بۆ من نابێتە بەشەر من دەڵێم جیا دەبمەوە بەس کەس نیە یارمەتیم دا دەستم بگرێت. ئێ باشە باشە ئەدی ئەو برا مل ئەستورەت لۆ یارمەتیت نادا. لەبەر ژن و منداڵی بۆ ئاگای لە منە دەزانێ خوشک چیە. وەڵاهی نازانم ئێستا ئەتهەوێ چ بکەی. بەخوا مەعسومە کەسێک بێ یارمەتیم دا یەکسەر لێی جیا دەبمەوە ئەوە کەی ژیانە ئەوە کەی حاڵە منی تێدام. ئێ باشە لەم هەفتەیە مەجالم هەبێ پێکەوە دەچینە لای مەحامی. ئێ مەعسومە گیان مەحامی پارەی دەوێ دادگا ڕۆیشتن دەبێ بەدوایدا بڕۆی مەجالی دەوێ من بە گیرفانی بەتاڵ بۆ کوێ بڕۆم. خوشکم ئەزانی چی ئەمن پارەکەت دەدەمێ دواتر کە جیا بوویەوە و وەزعت باشتر بوو پارەکەم بۆ بگەڕێنەوە. بەڕاست مەعسومە یانی یارمەتیم دەدەی؟ ئەی بۆ قوربانی دەستت بم خوا تۆم لێ نەستێنێ بەس نەبوو تۆش هەبووی. ئائا کچێ ئەدی ئێمە هاوڕێ نین؟ هاوڕێ دەبێ لەم ڕۆژانە بە کەلکی یەکتر بێ. ئەی بە قوربانی تۆ بم بەس پێم بڵێ کەی مەجالت هەیە بڕۆین؟ لەم هەفتەیە هەر کاتێک مەجال هەبوو تەلەفونت بۆ دەکەم و پێکەوە دەچینە لای مەحامی. ئەم هەفتەیە؟ باشە بەقوربان ڕۆژێک زووتر بەس ئاگادارم کەوە باشە؟ هیچ خەمت نەبێ خۆشت دڵتەنگ مەکە بەخوا منیش ژیانم وابوو کە جیا بوومەوە ئێستە ژیانێکی زۆر خۆش و بێ خەمم هەیە تەلەفونت بۆ دەکەمەوە. خوات لەگەڵ بێ خوات لەگەڵ بێ.